بەڵێ خۆشەویستان، لەگەڵتانە بەردەوامە بین، ئەچینە لای تەوەرێکی تری پرۆگرامەکەمان کە باسی کاریگەری ترسەکەین لە لای مرۆڤ و تا چەند ڕەنگدانەوەی هەیە لەسەر لایەنی دەروونی. زۆر کات ئەم بابەتە وای کردووە کە زۆربەی مرۆڤەکان بەدەست لایەنی دەروونیانەوە کە لە سەرەتای دەستپێکردنی ترسەکەیانەوە بۆ هەر بوارێک بێت، وای کردووە کە ئەم ترسە لەناو خۆیا هەڵبگرێت و ئەم ترسە نەتوانێت بە شێوەیە لە شێوەکان بگڕێ بۆی کە بزانێ هۆکارەکەی چییە، چارەسەری بکات. ئەم ترسە پەرەی کێشاوە و وای لێهاتووە بۆتە نەخۆشییەکی دەروونی. ئێمەش ئەمڕۆ گفتوگۆ لەسەر ئەم بابەتە ئەکەین بزانین ترس چییە و چۆن ئەتوانێت ببێتە گرفتێکی دەروونی، بە میوانداری زۆر بەڕێز کاک تاها حسێن وەکو دەروونناس کە بەڕێزیان ئێستا لە ستۆدیۆ لای ئێمە میوانە. کاک تاها زۆر بەخێر بێیت، بەیانی و باش. زۆر بەخێر بێیت و بەیانی و باش بێت. زۆر سوپاس. سەرەتا با بزانین ترس چییە؟ دەست خۆش. بابەتی ترس یەکێکە لەو بابەتانەی کە زۆری لەسەر وتراوە و زۆریشی لەسەر ئەوترێ، لەبەرئەوەی پەیوەندی هەیە بە ڕاستەوخۆ بە فشارەکانی ڕۆژانەی ئینسانەوە. لەبەر ئێمە ڕۆژانە کارەکەین، ڕووبەڕوو ئەبینەوە، بەرکەوتنمان هەیە لەگەڵ ژینگە و لەگەڵ کەسانی ترا و بەردەوام ئامانجمان هەیە، تموحاتمان هەیە. لەبەرئەوە دایمەن ترس بابەتێکە کە هەمیشە ئەبێ قسەی لەسەر کرێ و هەمیشە دووبارە بێتەوە و پەیوەندی ڕاستەوخۆی لەگەڵمان هەیە. کە ئەڵێین ترس، حاڵەتێکی دیاریکراوە، حاڵەتێکی سایکۆلۆجیە زۆر جار ئەکرێ بە دوو بەشەوە، بەشێکیان وەکو نەخۆشی سەیرەکرێ، بەشێکیشیان وەکو هەوڵدان و تێکۆشان سەیرەکرێ. لەبەرئەوەی دایمەن ترس یان قەلەق، ئەگەر چونکم پەیوەندێکی بەهێز هەیە لە نێوان ترس و قەلەقا کە دوایی ئەگەر لە کاتی بەرنامەکە با درێژی ئەگەر کات هەبوو باسەکەین. کاتێک کە ئەڵێین ترس بارێکی سایکۆلۆجیە و مرۆڤ وا لێکا ئەیخاتە حاڵەتێکی نائارامیەوە، یان ئەوەتا ئەبێ حلی بکا و چارەسەری بکا و ئەو ئامانجەی دەیەوێ بەدی بێنێ و بگەڕێتەوە باری ئاسوودەیی، یاخود ئەوەتا ئەبێ بە گرێیەک، بە عوقدەیەک و دواجار وەکو گرفتێکی نەخۆش یان وەکو نەخۆشییەکی دەروونی کە پێی وترێ فۆبیا، ترس، جاوش جۆرەکانیمان هەیە، ترسی کۆمەڵایەتییە، ئەگۆرەفۆبیایە، ترسی ترسە لە شوێنی تاریک، ترسە لە شوێنی بەرز، ترسە لە تاقیکردنەوە، هەموو جۆرەکانی وردەوە دەگۆڕێ بۆ ئەو جۆرانە لە نەخۆشی. باشە مامۆستا بەڕای بەڕێزت ترس هەموو کاتێک بابەتێکی خراپە یاخود نەخێر ڕەنگە زۆر کات ترس لە هەندێک لە بابەتەکانا لە حاڵەتەکانا شتێکی باش بێت. خۆی هەموومان ترسێکمان هەیە بەڵام ڕێدی ڕێژەیەکی دیاریکراومان هەیە کە ئەڵێین ترس ئەبێ ڕێژەیەکی دیاریکراو لە هەموو مرۆڤێکا هەبێ و هەشە ئەگەر نەبێ ئێمە زۆر جار تووشی کێشە ئەبینەوە بۆ نمونە تۆ بەرکەوتنت ئەبێ لەگەڵ شتێکی سامناک و ترسناکا با بڵێین خوا نەخواستە ئاژەڵێکی ترسناک یەت بڵێ من ناترسم ڕووبەڕووی ئەبمەوە باشە گەر ئامرازەکە تۆ نەترسی چیت بەسەرێت؟ یان بۆ نمونە لە شتێک وەکو ئاگر کە ئەبێ لێی بترسین کاتێک کە بڵێ من ناترسم و دەستی لێم کاتە ترس خۆی هەر فطریە حاڵەتێک هەیە کە پێوترێ فطری ئەم ترسە فسیۆلۆجی هەر وجودی هەیە ویراسیە لە هەموومانا بوونی هەیە بۆیە ترس حاڵەتێکە کە ئەگەر ڕێژەیەکی ئاسایی هەبێ لە مرۆڤا نۆرماڵە من با نمونەت بەمێ لە کارەبا بێ بترسین بەڵام نابێ ئەو ترسە وای لێ بێ گەر من باسی کارەبایان کرد بلەرزم. ئەبێ لە ئاگر بترسم بەڵام نابێ وای لێ بێ من نەوێرم غاز پێ بکەم و چێژ لێ بنم لە بری لە ئاگرە ترسم. باشە کە ئاوا ئەو ترسە لە ڕادە بەدەر بوو هەر بە ترس ئەمێنێتەوە یاخود دەبێ بە فۆبیا لەو کەسە؟ کە بە لە ڕادە بەدەر بوو وەکو کێشەیەکی دەروونی وەکو نەخۆشیەکی دەروونی مامەڵەی لەگەڵا کرد عیلاجی پێویستە بەڵام لە حاڵەتە ئاساییەکا پێوتێ تێکۆشان بۆ نمونە تۆ ئەترسی لە تاقیکردنەوە گەر تۆزێک ترست نەبێ سەعی ناکەی بەڵام ئەگەر ئەم ترسە زیاد لە ڕادە بوو سەعیت بۆ ناکرێ. کەواتە دائیمەن ترس خۆی حالەتێکی ئاسایی، نۆرماڵە، پسیۆلۆجیەن، فطریەن لە هەر یەکێک لە ئێمە وجودی هەیە و ئەم حاڵەتە ئاساییە ئەبێ هەبێت و بە دەست ئێمە نیە کە هەیە، بەڵام کاتێک کە مامەڵەیەکی نەگونجاوی لەگەڵ ئەکەین، مامەڵەیەکی خراپی لەگەڵ ئەکەین، ئەیگۆڕین بۆ ترسی نەخۆشی، ئەیگۆڕین بۆ ترسی مەڕەزی. خەڵک هەیە بۆ نموونە لە تا ئێستاش هەنێک ئامێری کارەبایی لە ماڵەکەیان نیە، بۆ نموونە ئەڵێ بۆ؟ ئەڵێ ئەترسم چۆن خراپە بۆیلەر ئاوەکە کارەبای ئەچێتە سەر ئۆکەیە تۆ تەبیعیە لە کارەبا بتە بەڵام ناگاتە بێ بگاتە ئەم ئاستە کەواتە بوونی ترس حاڵەتێکی فطری ئاساییە لە هەموومانا بوونی هەیە ئەوە من و تۆین ئەیگۆڕین بۆ حاڵەتێکی نەخۆشی کە ئەبێ بە جۆرەکان بۆ نموونە ئەبێ بە ئەگۆرەفۆبیا ترس لە شوێنی داخراو ترس لە شوێنی بەرز ترس لە تاریکی من و تۆ نۆرماڵە لە شوێنی بەرز بترسین بەڵام نابێ بگاتە ئەو ئاستەی کە من نەوێرم بچمە سەر بانێک، نەوێرم بچمە سەر گردێ، نەوێرم بچمە سەر شاخێ. کەواتە فطریەن حاڵەتی ترس ئاسایی و نۆرماڵە لە هەموومانا بوونی هەیە. ئەوە من و تۆ خۆمانین ئەیگۆڕین بە بابەتێکی نەخۆشی دەروونی و وای لێیە ئیتر من و تۆ جاری وایە کەسانێک هەیە قەت ناچێ بۆ خەسەخانە ئەترسێ لە خوێن، ناچێ بۆ بەرزی ئەترسێ لە سەر شاخ، ئەترسێ لە زۆر شتی بەسیت بەسیت کە من و تۆ گاڵ بە بە لە ئاژەڵێک بۆ نموونە لە مارمێلکەیەک، لە قالۆنچەیەک، لە مشکێک. هەموو ئەمانەی کە من و تۆ ڕۆژانە ئەیبینین لە ناو بە تایبەتی ئافرەتان و پیاوانی خۆمان هەمووی خۆی مامەڵەکەی خراپە لەگەڵیاینا ئەم ترسە ئاسایی نۆرماڵە. بۆیە بوونی ترس بە ئاسایی ئەبێ هەبێ و نۆرماڵە و تێکۆشانە، هەوڵدانە. تۆ ئامانجێکت هەیە بەدی بێنی. ئەگەر تۆزێک نەترسی هەوڵی بۆ نایەی، هەنگاوی بۆ نانێی. زۆر باشە کاک تاها با باسێکی ئەوە بکەین ئەو کەسانەی کە ئەترسن هەندێ نیشانەیان تیا دەرەکەوێ هەندێ جار کە لەگەڵیا گفتوگۆکەی یاخود هەندێ جار کۆمەڵێ هەڵسوکەوت و ڕەفتار لە پەلەکانیا یاخود جوڵەکانیان دەرەکەوێ بکە ساترسێن لەرزینی لێوەکانی قسەکانی بە باشی دەرنابڕێ ئەم کەسانە ئەگەر ئەم نیشانەینەی تیا بێ پێویستە چارەسەر وەرگرێ یاخود ئەگەر بەردەوام بێت ئەم ترسە پەلە کێشێت و لەوانەیە گرفتە دەروونیەکەی بۆ دروست کا کە بەڕێز خۆی زۆر جار لە یەکەم حاڵەتا ئاساییە من و بەڕێزت یەکەم جارین با بڵێین تۆ پۆستێکت هەیە و من یەمە بەردەم بەڕێزت بۆ یەکەم جارە ئەکرێ ترسێکم هەبێ لەوەی ئیشێکم لای بەڕێزتە بەدی بێ بەڵام ئەگەر من چەند جارێکی تر بێمە لای تۆ و ئەمە دووبارە بێتەوە ئەمە نەخۆشییە ئیتر ئەبێ حل بکرێ چونکە مانای نییە من هەموو جارێ بێمە بەردەم بەڕێزت قوڕگم وشک بێ، دەمم وشک بێ، بلەرزم، هەناسە بڕکێم پێکەوێ، دڵم پەلە پەل لێ بدا، دەست و قاچم بلەرزێ، لێوم بلەرزێ، نەتوانم قسە بۆ بەڕێزت بکەم. ئەمە ئەم حاڵەتە ئیتر ئەمە بێ بە ئەمە بێ بە ترس، ئەمە بێ بە بە حاڵەتێکی نەخۆشی و ئەگەر حل نەکرێ ئەڕوا بۆ شتی قورستر. ئێمە بۆ نموونە ئەگەر چارەسەری حلمان نەکرد، ڕەنگە ببێ بە حاڵەتێکی بەردەوام وەکوو جۆرێک لە social phobia ی لێ بێ، ترس لە بابەتی کۆمەڵایەتی، ترس لە چوونە ناو خەڵک، ترس لەوەی تم نەتوانم ڕووبەڕووی خەڵک بێمەوە، میوانێکی خۆم ئەشارمەوە، ئیشێکم هەیە پۆستێکە وەری ناگرم لەبەرئەوەی ناتوانم کۆبوونەوە بکەم، ناتوانم وەڵامی خ، ناتوانم لە ڕەخنە ئەترسم. کەواتە ئەگەر حل نەکرا پەل ئەکێشێ بۆ حاڵەتی تر، خۆ ئەگەر ئەوەش حل نەکرا ڕەنگە دواجار بێ بە panic، تۆقین، کە لە هەموویان قورسترە، ئەبێ بە حاڵەتێک پێ تێ panic، ئیتر ئەمە ئەبێ دەرمانی هەبێ، ئەبێ عیلاجی نەفسی وەربگرێ، چونکە panic دوو ئەویش ئەبێ بە دوو بەشەوە، بەشێک ئەبێ بە نەوبەی panic، ئیتر هەمیشە جاری وایە لە پڕا هەناسەی تنگە بێ یان ئەبورێتەوە یان هەست ئەکا ئیتر ناتوانێ هیچ بکا و شتێکی بەسەرێ ئەبێ بە جۆرێک لە تۆقین. بۆیە ترس ئەگەر ئەو نیشانانەی تیا دەرکەوت و دووبارە بوویەوە بەڕاستی ئەبێ چارەسەر وەربگرێ. چارەسەرەکە پێ ئەچێ ڕاوێژی خێز دەروونی بێ، پێ ئەچێ چارەسەری دەروونی بێ و پێ ئەچێ ئەگەر بەمانە نەکرا پێ ئەچێ دەرمانیش بێ. زۆر باشە مامۆستا ئەمەوێ باسێک لەوە بکەین ڕەنگە زۆر کات ئەو ترسە زۆرانەی کە ئیتر لە لای مرۆڤەکان زۆر کات وەکو نەخۆشی تەماشا ئەکرێ کاریگەری تەواوی هەبووبێت لە تەمەنێکی منداڵیەوە لەلای ئەو مناڵە ڕەنگە خۆمان زۆر کات لە تەمەنی مناڵێ لە زۆر بابەت هەبێت ترسێنرابێتین بۆ نموونە بە جۆرێک لە ئاژەڵەکان ترسێنرابێتین یاخود بە جۆرەها بابەتی تر هەبێت ئەمانە ئەگەر بێت و لە تەمەنێکی مناڵی و لەگەڵ ئەم مناڵە گەورە بێ ئەشێت لە دواجارا ئاوا ببێت بەو گرفتە دەروونیە زۆرانەی کە پێویستی بە چارەسەری پزیشکی و ڕاوێژ بێت؟ بە دڵنیاییەوە، ئێمە یەکەم جار وتمان ترس فطریە، لە خۆمانا هەیە، ئەوەی کە گەورەیەکە مامەڵەکردنە لەگەڵیا. هەموو مناڵێک ئاساییە کە تۆ هەڵێی بۆ عاسمان تۆزێک ئەترسێ، یا مناڵێکی بچکۆلە هەڵی بێت ترسێکی تیایە، ئاوایەک ئەکا. ئەوە من و تۆین مامەڵەی لەگەڵا ئەکەین تر نە هەڵی نەی ئەکەوێ وای لێ ئەکەین بترسێ بەردەوام. بۆیە ئەیترسێنی بە ئاژەڵێک بخەوە سەگ گورگەکەیە بۆ سەگەکەیە بۆت بۆ نموونە نەچیتە سەربان ئەکەوی ئەکەویت قادرمەکان ئەڕووخێت قادرمەکان. یان جاری وایە تۆ مناڵێکت هەیە چیتە حەوشەی دواوە کارەبا بڕێ ڕاکە یە بۆمان ئیتر ئەم منداڵە کە گەورە بێ ناوێ لە تاریکیا بێ بۆ؟ چونکە بیر ئەکەوێتەوە کە لەگەڵ تۆا بووە بە بچووکی ڕاکە یەن بۆمان لە تاریک ئیتر ئەمە ترساوە کەواتە من و تۆ وردە وردە بە ترساندنی مناڵەکان حاڵەتەکەی لێ کەین بە عوقدە بە گرێ بۆیە ئەم گرێیە لەگەڵیا گەورە بێ بە نەخۆشیەکی دەروونی بۆیە هەموو هۆکارە ژینگەیەکان و جۆنێتی مامەڵەکردنی ئێمە لەگەڵ مناڵەکانمان چ لە مەکتەب بێت چ لە ماڵەوە بێت چ لە ڕەوزەیەک بێت چ لە شوێنێ بێت ئەمەیە وا ئەکات کە ئەم ترسە فطریە ئاسایی نۆرماڵە گەشە بکا ببێ بە ترسێکی نا نۆرماڵ و ببێ بە ترسێکی کێشەدار و گرفت و خۆی زۆر جار هەوڵێن بۆ ببورە لانە زۆر جار هەوڵێن لە پێشبینیەکانا زۆر جار تۆ بیرەکەیتەوە لە پێشبینیەکانا ترس بۆ دروست ئەبێ هیچ هۆکارێک نیە ترس لە تۆیا دروست کا بەس بیر لەوە کەیتەوە بەیانی من ئەمەم بەسەر یەت، بیر لەوە کەیتەوە لە ڕووی هاوڕێکەم و خێزانەکەم و ئەمەم بەسەر یە. ئەمانە زۆر جار واو لێکات بەردەوام تۆ هەوڵ بەی ئەم ترسە لە خۆت دەرکەی. ئەچی پەنا بۆ ئەمە ئەبەی، پەنا بۆ ئەوە ئەبەی. زۆر جار ئەمە لە خۆتا ئەهێڵیتەوە کە گرفتێکت بۆ دروست ئەکا. ئەم جۆرە کەسانە لە کۆمەڵگای ئێمەیا بوونیان هەیە، زۆریشن. یانی کە زۆر جار قسەیان لەگەڵ ئەکەی ئەڵێ خۆم هەست بە هیچ شتێک ناکەم، بەڵام ترسێکم لا دروست بووە نازانم چیە. ئەمە چین ئەمانە؟ ئەوە ئیتر کە نەتزانی چیە ترس نیە قەلەقە چونکە جیاوازی نێوان ترس و قەلەق تەنها ئەوەیە ترس ئەزانی لە چیە ترسین قەلەق نازانی لە چیە ترسین لەبەرئەوەی کە ئیتر تۆ نەتزانی بۆ چی وای قەلەقی ئەگۆڕێ بۆ قەلەق. بەڵام ئەڵێی ترسم هەیە لەو شتە بەڵێ ئەخ خۆی قەلەق چیە جۆرێکە لە ترس ترسەکە وردە وردە سەرچاوەکەی ون ئەبێ نامێنێ ئەبێ بە قەلەق. یانی بۆ نمونە قەلەقی ئیمتیحانی چیە کە ئەڵێ مناڵ خوێندکارەکە قەلەقی ئیمتیحانی هەیە لە ئەسڵا لە ئیمتیحان ئەترسێ بەڵام دواجار هەمیشی لەبەرە زەبتیشی کردووە بەڵام نازانێ بۆ ئەترسێ بووە بە قەلەق ئەگۆڕێ بۆ حاڵەتێکی تر کە قەلەقی جۆرێکە لەو لەو حاڵەتانە چون دواجار ترس کە گەشەکا ئەبێ بە قەلەق بۆیە هەموو تیۆرەکان پێمان ئەڵێن کە زۆر جار تۆ ترسەکە سەرچاوەکەی نەما. ئیتر تۆ ترس ئیتر وەکو ترس سەیری ئەکەن بەڵام قەلەقە لەبەر ئیتر من قەلەقم لەم شتە بۆیە زۆر جار ئەمانە هەیە تۆ قەلەقی بەیانی نازانی چی ڕوەدا بۆ؟ چونکە دائیمەن لە ئەنجامی دروست بوونی ئەم حاڵەتە شتێک دروست پێوتێ ئەفکاری سلبی یەکێک لە نیشانەکانی کە گەشە ئەکا لە دوای ترس و قەلەق گەشەکردنی بیرکردنەوەی سلبیە کە تۆ بن باچین سەفەرێکین کاک سەرکۆ باچین سەفەرێکین بۆ هەولێر ئەترسم دەعم کەین ئەترسم سەیارەکە وەرگەڕێ بۆچی بچین بەخوا ئەڵێی چی ئیشێک بکەین بەخوا ترسم زەرەر کەین ئەڵێ یانی تر تۆ بەردەوام ئەفکاری سلبیت هەیە ناوێری ئامانجەکان و تموحەکانت جێبەجێ بکەی ئا تەقدیمی پۆستێ بکە بکورە بەخوا من وەرناگیرێم ئەزانم ئەترسم شتەکان قورس بێ مقا ئیتر بەردەوام تۆ ئەفکارێکی سلبی بۆ خۆت دروستەکەی بۆیە ترس قۆناغە وردە وردە تۆ لە شتێکی بەسیت دەترسی بۆ نمونە با من لە ئافرەتان بپرسین بۆچی لە مشکە ترسن؟ ئا لێیان بپرسە بزانە بۆچی؟ کەسیان نازانن بۆ. یەکێ گەڵێ نەرمە، یەکێ گەڵێ خێرایە، یەکێ گەڵێ پیسە، یەکێ گەڵێ سەریعە، یەکێ گەڵێ ناشرینە، دە هیچیشیان وا نییە. لەو سەریعتر هەیە، لەو ناشرینتر هەیە، لەو نەرمتر هەیە، بەڵام بۆچی لەوە ترسن؟ کەواتە بۆ چکم ئیتر ورد بووە، ترسەکە نازانن بۆ چییە، شتێکی وەرگیراوە، بەردەوام ئەمە یا تۆ بۆ ئەوە یا تۆ نازانێ بۆچی، بۆ با جۆرێک لە قەلەق و لەملانە. بۆیە ترس گەشە ئەکات، خۆمان مامەڵەی لەگەڵا ئەکەین، مامەڵەکردنی خراپ وا ئەکات کە ئەم حاڵەتە دروست بێ و ئاست بۆ ئاستەی لێ بێت. زۆر باش هەرچەنە بابەتەکە کەمێک دووریش کەوتەوە بەڵام ئەمەوێ پرسیار لەسەر ئەوە بکەمەوە دیسان ئەو ترسەی کە لە مناڵیا دروست دەبێت زۆر کات چارەسەرەکانی ترسێک کە لە مناڵیەوە لەگەڵ ئەم کەسەیا هەتا تەمەنی گەورە بێت بەم ترسەوە گەورە بووە چارەسەرەکان ئاسانترە بێت یاخود نەخێر چارەسەرەکان بۆ ئەو کەسانە قورسترە بێت کە ترسێکیان لە مناڵیەوە تاوەکو تەمەنی گەورەیی لەگەڵیانا گەورە بووە؟ خۆی ترسەکان لە تەمەنی مناڵیا زۆر ئاسانتر چارەسەر ئەکرێن هەتا مناڵ بێت ترسەکان چونکە ئێمە سیستەمی پاداشت نەک کە مناڵ بێت بۆ نمونە ئەو ترسە لە تەمەنێکی مناڵیەوە هەتا گەورەیی لەگەڵیا بووبێ. کە ترسەکە لەگەڵیا گەورە بوو وردە وردە شتی تری یەتە سەر بۆ نمونە سەرەتا لە شتێکی ترساوە وردە وردە لە ئاژەڵێک ترساوە ئیسە لە هەموو جۆرەکانی ئاژەڵ ئەترسێ. بۆ نمونە لە بەرزیەکی خراپ ترساوە ئیستا لە هەموو جۆرە بەرزیەکە ترسێ وردە وردە گەشە ئەکا لەگەڵیا بۆیە عیلاجەکان و چارەسەرەکانیش ئەگۆڕێت یانی ڕەنگە لە مناڵیا عیلاجێکی ڕەفتاری بەس بێ بەڵام لە کە گەورە بوو ئەم ترسە لەگەڵیا چێتە تەمەنێکی گەنجی و هەرزەکاری و خوێندکارێکی زانکۆیە ئیتر عیلاجەکە گۆڕێ بۆ عیلاجی هزری بۆ عیلاجی مەعریفی بۆ عیلاجی مەعریفی سلوکی بۆ هەردووکیان چارەسەرێکی دەروونیە کە بێ لەگەڵ وە ڕەنگە دەرمانیشی پێویست بێ. بۆیە ترسەکان بەڵێ هەتا گەورە بێ و گەشە بکا واتە کاریگەریەکەی زۆرترە لەسەر شەخسەکە چونکە پێشەکی قسەیەکتان کرد کاری بڵێ ترس هەتا گەورە بێ کاریگەری خراپ لەسەر ئینسانەکە لە ڕووی بەدیهێنانی ئامانج لە ڕووی گەیشتن بەوەی کە ئەیەوێ بەدی بێنێ لە ڕووی جێبەجێکردنی ئەرکەکانی ڕەنگە بۆ نمونە خوێندکارێک لە ئیمتیحانە ترسێ خوێندکارێکی زۆر زیرەکە یەکێکە لە خوێندکارە زیرە ئەگەر نەترسێ ڕەنگە سەت بێنێ بەڵام بەهۆی ترسەکەیەوە ئەچێتە ئیمتیحان هەمی بیر ئەچێتەوە کە یەتە دەرەوە هەمی ئەزانێ کەواتە نەیتوانی ئامانجەکەی بەدی بێنێ بۆیە ترس ڕێگرە لە بەدیهێنانی ئەو ئامانجانەی کە تۆ ئەدەوێ تۆ ئەدەوێ کارێ بکەی ئیشێ بکەی بە ترسەوە ئەچیت کاتێک ئەچیتە بەردەم کەسەکە ئەڵێ وەڵای هەمیم ئەزانی کە بینیم بیرم چووەوە فعلەن بیرت ئەچێتەوە بۆ چونکە تەئسیر ئەکاتە سەر لەبیرچوونەوە یەکێک لە نیشانە خراپەکانی ترس ئەگەر ئاگاداری نەبین هۆکارە بۆ لەبیرچوونەوەی ئەو شتەی ئەمانەوێ لەو کاتە بیکەین. بۆیە لەو کاتە ئەو شتە گرنگەی ئەدەوێ بیکەی بە دەستی نایەنی. کەواتە کاریگەری ترس هەتا گەورەتر بێ زۆرترە و چارەسەرەکەشی هەتا زۆرتر بێ ناڕەحەتتر و قورسترە. زۆر باشە گەر بچینە لای چارەسەرەکان بە کورتی وەکو کۆتا پرسیار چونکە کە باسی ترس ئەکەین زۆر جار ئەو کەسانەی کە بێتە نەخۆشی لایەن خەیاڵەکانی پەرپڵاوە بێ و هەموو بوارەکان ئەگرێتەوە یانی بۆ هەموو لایەنەکان ئەڕوا کەواتە ئەو کەسە پێویستی بەوەیە کە چ چارەسەرێک وەربگرێت؟ بۆی کە بێتەوە بە کەسێکی ئاسایی و بێتەوە ناو کۆمەڵگە. بەڵێ لە تەمەنی چارەسەرەکان ئێمە تەسنیفێک کەین ئێمە لە سەنتەر ئێمە سەنتەرێکی عیلاجیمان هەیە لەم سەنتەرە چارەسەرەکان تەسنیف کراوە ئەوانەی کە تایبەتن بە مناڵ عیلاجی مناڵ ئەکەن چارەسەرەکانی مناڵ بەشێکی عیلاجی سلوکیە بەشێکی عیلاجە بە پاداشت و سزا بەشێکی عیلاجە پێوتە عیلاجی تەدعیمی پشتگیری پاڵپشتی کردن و بەشێکیشی گەر زۆر قورس بێت دەرمانی تیا بەکارێ دواتر ئەچێتە قۆناغەکانی هەرزەکاری و گەنجی لێ عیلاجەکان ئەگۆڕێ بۆ عیلاجی هزری عیلاجی مەعریفی عیلاجی ژیری و عیلاجکردن زۆر جار بە شێوەی ڕووبەڕووبوونەوە پێوتە عیلاجی سلوکی ڕووبەڕووبوونەوەی ترسەکە ئەویش چەند جۆرێکە یان step by step ە یان بەیەکسەریە یانی عیلاجەکان بەپێی تەمەن بەس ئەمەیان لە تەمەنی مناڵیا بۆ نمونە بەکار نایە لە تەمەنی گەورەیە زیاتر ئەمەیان بەکە بۆیە عیلاجەکان ئەگۆڕێ بەپێی تەمەنەکە لە تەمەنی مناڵیە زیاتر عیلاجی سلوکی و پاڵپشتی و پاداش بەکارێنرێ لە هەرزەکاری و گەنجی و گەورەیە عیلاجەکان ئەگۆڕێ بۆ عیلاجی هزری، بۆ عیلاجی خستنە بەر، بۆ عیلاجی بۆ نمونە شتێکمان پێ عیلاجی شێوازەکانی جەشتاڵەتی و گەشەکرد پێدان بە هزری خۆی و خود بەمانە و جار جار ئەگەر ترسەکە زۆر بێ گەشتبێتە ئاستی panic تۆقین ئەوە لەو کاتە دەرمانیش بەکارێنرێت. زۆر باشە دەستت خۆش بێ زۆر زۆر سوپاس بۆ تەواوی زانیاریەکانت مامۆستا ماندوومان کردی دەست خۆش.